هەمومانە بێ سەربەرزین پێ لەوەی شاری سەیسایەق شارێکی نەبراوەیە و شارێکە لە لووتکاوێ ساوە گیانە قەزای تۆ لە من دۆسە دوورەکەم هەواڵان یاری خۆ منێ بیرتەکەم گیانە شەرابێتێکە تازە سەر لە نۆ و من ئەسیرم بە لێویە تۆ گیانە شەرابێتێکە قەترە قەترە بۆمە بێسەر خۆشکەمە و ئاوی لێو خۆمە گیانە چوومە و شوێنەی فەرادیان لێ کوشتە بە دڵە خەمم خوار بە چاو عەسرمە بۆی ڕژدە گیانە شەوە ناڵەنا ڕۆژ بە فکرەوە دڵەکەمە وەک دەروێژ ئاوازی کرەوە